خۆشەویستان، سروشتی مرۆڤ بە جۆرێکە کە خوای گەورە وا دروستی کردووە ڕووبەڕووی خۆشی و ناخۆشیە بێتەوە. هەمیشە لە خۆشەکانە نامێنێتەوە و هەمیشەش تووشی ناخۆشی نابێت. بۆیە زۆر گرنگە مرۆڤ هەر ناخۆشیەکی ڕووبەڕوو بۆیەوە بتوانێت تێیبپەڕێنێ، هەر بارودۆخێکی نەخوازراو هاتە بەردەمی ئەمە بە کۆتایی نەبینێ و زۆریش زۆرێکیش لە مرۆڤەکان بەپێی ئەوەی کە ناخۆشەکان لە دوای یەک بەسەر ژیانیان نادێ و تووشی تاقیکردنەوە ئەبن و زۆر ڕەشبینانە لە ژیان دەڕوانن و ئەوە لەبیرەکەن کە ڕۆژێکی نوێ و دەرفەتێکی نوێ و یعنی هەلێکی تریان لە بەردەستایە بۆی کە گۆڕانکاری لە خۆیانە بکەن و بە وێنایەکی ترەوە بۆ ژیان بڕوان. بۆ ئەوەی زیاتر باسی ئەم بابەتە بکەین بە تایبەتی گرنگیدان بەوەی کە چۆن مرۆڤ ناخۆشیەکان تێبپەڕێنێت، میوانداری بەڕێز وەرزێر لەتیفمان کردو باسەر لە پەروەردەی گشتی. مامۆستا وەرزێر بەخێر بێی. زۆر سپاس. سپاس بۆ ئامادەبوونت. سەلامەت بی. خۆشحاڵ سپاس بۆ بین. ئێوەش. سپاس بۆ ئەم دەرفەتە. مامۆستا مەبەستمان چیە لە ناخۆشیەکانی ژیان؟ ئایا دەکرێ مرۆڤ خۆی لە ناخۆشی و کێشە و ئاڵنگەرێکان بە دوور بگرێ؟ بە ناوی خوای گەورە زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. مرۆڤ لە ژیانی خۆیدا یعنی ڕووبەڕووی چەندین کێشە و شەڕ و تیرۆر و ئەو بابەتانە بێتەوە، واتە بە چەندین قۆناغی نەخۆشی و ناخۆشیە تێپەڕێت. نەخۆشی و ناخۆشیەکان بەشێکی دانەبڕاون لە ژیانی هەر یەکێک لە ئێمە، لە ڕاستیدا بەشێکی پێویستیشن. ئێمە گەر ژیانمان هەر خۆشی و ڕەفاهیەت و ئارامی و ئاسوودەیی بێت ئەو کاتە یانی هیچ کاردانەوەیەکمان نابێت بۆ خۆشی و بۆ چێژیش لە خۆشیەکان نابینین. بەڵێ چێژیش لە خۆشیەکان نابینین. بۆیە پێویستە هەندێک جار ناخۆشیەکان هەبن بۆ ئەوەی مانا بدات بە خۆشیەکان و هەندێک جار ئەم ناخۆشیانە بۆ خۆیان ئەگەر بتوانین بە دروستی مامەڵەیان لەگەڵا بکەین کۆمەڵێک دەرفەتی گەورەن کە مرۆڤ لە ڕێگەیانەوە ئەتوانێت بێت بە کەسێکی باشتر لە کەسایەتی پێش ڕووداوەکە. مرۆڤ کاتێک تووشی ناخۆشی و کارەسات و شەڕ و جەنگ و تیرۆرە بێت، کاتێک تووشی بنە ڕووداوی سەیارە، لەیەک جیابوونەوە، لەدەستدانی سەرۆت و سامان یاخود کارەساتی سروشتی وەکو لافاو و بوومەلەرزە و ئەمانە بێت، بە گشتی ئەبن بە سێ بەشەوە. بەشێکیان لەو کەسانە کە تووشی ئەم ڕووداوانە ئەبن ئیتر ژیانیان بە جۆرێک لە جۆرەکان لە ئاستی ئاسایی دائەبەزێتە خوارەوە و ناتوانن جاریش کە ژیانی ئاسایی دەست پێ بکەنەوە. ئەمە بە چەمکە زانستیەکەی پێڵێن post traumatic stress disorder، واتە شڵەژان و نەخۆشی دوای ترۆما، دوای ڕووداوە ناخۆشەکان. لە سیفاتی ئەم کەسانە ئەوەیە کە ئەم کەسانە بەردەوام لە دوای ئەم ڕووداوە هەست بە تاوانەکەن، کابوس ئەبینن لە خەوا، ڕائەچڵەکێن، ڕەشبینن، نائومێدن، هەست بە لاوازی و بێتوانایی ئەکەن. بۆیە ئەم کەسانە هەندێکیان هەتا کۆتایی ژیانیان پێویستیان بە بەکارهێنانی دەرمان و سەردانی دکتۆر و دەروون پزیشک و چارەسەرکاری دەروونی و دەروونناس و ئەمانە باشە کە ئەڵێین سیفەتی ئەم جۆرە کەسە وایە کەواتە ئەم کەسە هەچ کاتێک ڕووبەڕووی ئەمە بۆیەوە ئەوە بە ئەگەرێکی زۆرەوە تووشی ئەم ناڕەحەتیە ئەبێت، واتە کەسایەتی تا چەندێک کاریگەری لە هەیە لەسەر ئەوەی کە ئێمە چۆن مامەڵاکەین لەگەڵ ئەو کێشە و گرفتانی بە دڵنیاییەوە هەموو کەسێک تووشی ئەوە نابێت، ئەوانەی کە تووشی ئەم ڕووداوانە بن وتمان بن بە سێ بەشەوە، ئەمە بەشێکیانە بەڵێ، بەشی دووەمیان دوای ماوەیەکی کەم لە کارەسات و ڕووداوەکە ئەگەڕێنەوە بۆ ئاستی ئاسایی خۆیان، یانی ئەگەر ئاستی ژیانیان ئا لێرە بێت کۆمەڵە یەکەم دابەزنە خوارەوە و ئیتر هەر لێرە ئەژین، ئاستی دووەم یەنەوە ئاستی خۆیان، یانی کۆمەڵەی دووەم یەکسەر یەنەوە ئاستی خۆیان یان دوای ماوەیەک. ئەمانە ئەو کەسانە کە سیفاتی نەرمێتیان تێیە، جیڕێتی، بۆیە وایان لێکات زوو بگەڕێنەوە ئاستی خۆیان. بەڵام کۆمەڵەی سێیەم کە ئێمە مەبەستمانە لەم تەوەرە باسی بکەین، ئەو کەسانەن کە لە دوای کارەسات و ڕووداوی ناخۆشی ژیان بەهێزە بن، واتە ئەم ڕووداوانە نەک ناتوانێت لاوازیان بکات و پەراوێزیان بخات لە ژیان، ئەیانکا بە کۆمەڵێک کەس کە بەهێزترن لە کەسانی پێش ڕووداوەکە. وە نموونەش زۆرە، یانی گەر لە مێژووە سەیری کە لە ژیانی واقیعا زۆر کەس کە پێش ئەوەی تووشی ڕووداوێک بێت هیچ نەبووە، بەڵام دوای ڕووداوەکە بێت بە کەسێکی بەهێز. ئەم بابەتە. کەواتە ئەکرێت ببێتە خاڵێکی گۆڕانکاری لە ژیانی مرۆڤا بەوەی کە ئەم ناخۆشیانە بکاتە هەنگاوێکی باشتر بۆ ژیانی، یانی ئەمە ببێتە گۆڕانکاری بۆی. زۆر باشە و بەڵێ بە تەئکید ئەتوانێت ببێت بە خاڵێکی وەچەرخان لە ژیانیا و بەرەو پێشچوون ببینێت بە خۆیەوە لە دوای ئەم ڕووداوە. ئەم بابەتە پێی ئەڵێن post traumatic growth واتە گەشەکردنی دوای ترۆما. ئەم کەسانە بەهێزترەبن لە کەسانی پێش ڕووداوەکە و ئەتوانن ئەم. دەرفەتانە بقۆزنەوە. بۆیە کاتێک نیچە، فەیلەسوفی ئەڵمانی ئەڵێ، ئەو لێدانەی نەمکوژێت بەهێزترمەکات، مەبەستی ئەمەیە. واتە گەر نەتوانێت بمکوژێت، ئەیکەم بە دەرفەتێک بۆ ئەوەی بتوانم پێی بەهێزتر بم. باشە خۆمان ئەزانین کاتێک ناخۆشی ڕووبەڕوومانە بێتەوە یانی هەڵوێستی کەسەکان جیاوازە و کاتێکیش ئەتەوێت دڵی کەسێک بیتەوە یەکسەر ئەو پرسیارە ئەکا ئەڵێ تۆ لە جێی من نی من خەفەتێکم هەیە ناتوانم یان بەدەست خۆم نییە خۆم لەم بیرکردنەوە و لەم ناخۆشیە ڕزگار بکەم لێرەدا ئەو پرسیارە دروست دەبێت مرۆڤ چۆن خۆی لەم ناخۆشیانە تێبپەڕێنێ یان با بڵێین ئەوەندە تیایا نەمێنێتەوە کە کاریگەری لەسەر هەموو ژیانی بکات. ئەو کەسانەی کە ئەتوانن ڕووبەڕووی ئەم ڕووداوانە ببنەوە، ئەو کەسانەی کە ئەم ڕووداوانە بەهێزیان ئەکات، کۆمەڵێک سیفات و تایبەتمەندییان هەیە. بۆیە ئەم سیفات و ئەکرێ لە خۆمانا دروستی کەین یان ئەگەر کەسێک ئەو سیفەتانەی نەبوو ئیتر ناتوانێ؟ نا ئەتوانین لە خۆمانا دروستی کەین و تۆ ئەگەر تیاتا بێت ئەتوانی هاوکاری کەسانی دیکەش بکەیت. بەڵێ ئەو کەسانەی کە تیایانا نییە توان لە خۆیانا گەشەی پێ بدەن لە ڕێگەی کەسوکارەوە، لە ڕێگەی کەسێک لە خۆیان گەورەترەوە، لە کەسێکی بە ئەزموونەوە، لە ڕێگەی دەروونناس و دەروون پزیشکەکانەوە، ڕاوێژکارە دەروونیەکانەوە، لە ڕێگەی زۆر کەسەوە توان ئەو کارانە بکەن. بەڵام ئەو کەسانە کێن؟ ئەو کەسانە یەکەم سیفاتێکیان هەیە، سیفاتی بوێری، واتە بوێری ئەوەیان هەیە کە ڕووبەڕووی بارودۆخی نوێ ببنەوە، لە گۆڕانکاری ناترسن و ئەتوانن هەر گۆڕانکاریەک کە ڕووەدا لە ژیانیانا نایان ترسێنێت، بەڵکو ئەتوانن خۆیانی لەگەڵا بگونجێنن. جۆری دووەم ئەو کەسانەن کە هیوایان هەیە بۆ بۆ ژیان، واتە سیفاتێکیان هەیە هیوایان هەیە بۆ ژیان. هیوا بوون بە ژیان واتای چیە؟ واتای کاتێک ئەمانە تووشی ئەو بارودۆخە دەروونیە ئەبن، کاتێک تووشی ناخۆشی و ناڕەحەتی ئەبن، بەردەوام فکر و خەیاڵی خۆیان ناخەنە سەر خودی کێشەکە، بیر لەوە ئەکەنەوە کە لە ئایندەیا ئەم ڕۆژانە تێپەڕێت و ئەم ڕۆژانە بەشێکی ئاسایین لە ژیان، واتە هیچ کەسێک نییە کە ژیانی بە گوڵ چێنرابێت و هەموو ژیانی خۆشی و شادی بێت، بەڵکو ناڕەحەتیشی تێیە، ناڕەحەتیەکان بەشێکن لە ژیان، بۆیە سەیری ئایندەی خۆیان ئەکەن و هیوا ئەبینن و گەشبینن سەبارەت بە ئایندەی خۆیان. جۆری سێیەم ئەو کەسانەن کە پەیوەندیەکی کۆمەڵایەتی زۆر زۆر بەهێز و باشیان هەیە. سیفاتێک لە سیفاتەکانیان ئەوەیە پەیوەندیەکی کۆمەڵایەتی باشیان هەیە. پسپۆڕانی دەروونی ئەڵێن پەیوەندی کۆمەڵایەتی، بوونی پەیوەندی کۆمەڵایەتی بەهێز لە زۆر حاڵەتدا لە زۆربەی ئەو بارودۆخانەدا ئەکرێت باشتر بێت لە بوونی ڕاوێژکارێکی دەروونی، باشتر بێت لە دەروون پزیشکێک کە لە تەنیشتەوە بێت. بۆیە پەیوەندییە کۆمەڵایەتەکان کاتێک تۆ پەیوەندییەکی بەهێز هەیە لەگەڵ خزم و ناسیاوەکانت، لەگەڵ هاوڕێکانت لە کاتی. جارێ ئەڵێ بەس گوێم بۆ بگرە ئیتر من حاڵم باشە بێت ها ئەمە بەس گوێ گرتنێکە بەڵام ڕەنگە کەسە. بۆ خۆی گوێ گرتن لە کەس بۆ نموونە ئەگەر من گوێ لە چیرۆکی ژیانی تۆ بگرم هەم تۆ هەست بە ئاسوودەیی ئەکەیت هەم من، واتە گوێ گرتن بۆ هەردوولا باشە کاتێ تۆ قسە ئەکەیت هەست بە ئاسوودەیەکەی کە خۆت خاڵی کردۆتەوە کە من کاتم بۆ تەرخان کردووی گوێم بۆ چیرۆک و خەمەکانی تۆ گرتووە ئەمەش بە جۆرێک لە جۆرەکان ئاسوودەیە بۆ من بۆیە بەهێزکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان زۆر زۆر گرنگە تۆ کاتێک تووشی ڕووداوێکی نەخوازراوە بیت خزم و هاوڕێ و کەسەکانت یەن دڵتەیەنەوە ئەیانەوێت بابەتەکەت لە بیر بەرنەوە، ئامادەن هەر جۆرە هاوکاریەک کە تۆ پێویست و پێی بێت لە هاوکاری مادی لە هاوکاری مەعنەوی ئامادەیی خۆت خۆیانی بۆ دەرەبڕن یاخود هەر زۆر زۆر بە سادەیی یەن گوێ بۆ خەمەکانت ئەگرن. جا مامۆستا وەزیر لەسەر ئەواڵێک هەچ کاتێک کە ناخۆشیەکان لەگەڵ کەسانی ترا بەش کرەوە کەمەبێتەوە هەچ کاتێک خۆشیەکانیشە لەگەڵا بەش کردن ئەوە زیا ئەکات یانی ئەمە بەخۆی کاریگەری ئەوە ئەسەلمێنێ لەسەر مرۆڤ. بە دڵنیایەوە تۆ کاتێک گرفتەکانی خۆت بۆ کەسێک باش باسەکەیت بۆ خۆت خەمەکەت لەگەڵا کردووە بە نیوە ئەو باری سەرشانی قورس نەبووە بەڵام تۆ باری سەرشانە سوکتر بووە بۆیە ئەوان کاتێک ئامادەن گوێ بۆ تۆ بگرن ئەمەش ئەبێتە هۆی ئەوەی کە خەمەکەت لەسەر سوک بێتەوە و ئەم پەیوەندیە کۆمەڵایەتیە بەهێزە یان یەکێکە لە سیفاتە دیارەکان و کاریگەری زۆر زۆر دیاری ئەبێت لەسەرەوەی کە مرۆڤ گەشە بکات. سیفاتێکی دیکەی ئەو کەسانە ئەوەیە کە ئەم کەسانە مانا لە ئازارەکانیانە ئەبیننەوە، واتە هەستەکەن ئەم ئازارانەی کە ئەمان ئەیچێژن مانایەکیان هەیە، لە خۆڕا نین و ئەم ئازاران کە ناتوانن خۆیانی لێ لابدەن ئەکرێت هەنگاوێک بێت بۆ بەرەو پێشچوونیان. چۆن؟ ئەگەر سەیری. خەڵک بکەیت لە مێژووە بیخوێنیتەوە یاخود لە ئەو کتێبانەی کە دەربارەی خەباتی کورد نووسراوە لە شاخ کاتێک ئەو کەسانەی گیراون خراونەتە زیندان یاخود لە هەر شوێنێکە ئەم نمونە زۆر زۆرە جاری وا هەیە لە ژێر ئازار و ئەشکەنجەیە ئەمرن ئامادە نین ئیعتراف کەن هیچ شتێک بڵێن باشە بۆچی ئەم ئازارە قبوڵ ئەکات ئامادە نیە هیچ شتێک بڵێت نابێ هۆکارێکی هەبێ؟ کاتە هۆکارەکەی چیە؟ هۆکارەکەی ئەوەیە کە هەست دەکات ئەم ئازارە مانای هەیە ئەم ئازارە کە ئەم بەرگەی ئەگرێت باشە بۆ ئەوەی کە نیشتیمانەکەی بە سەربەخۆیی بگات کۆمەڵێک کەس لە لە پێناو بەهۆی ئەم ئازارەوە بکەونە ئارامی و ئاسوودەییەوە، ئەم ئازار و ناڕەحەتییە گیانی هاوڕێکانی بەڵێ گیانی هاوڕێکانی ڕزگارەکات لە ئازار و ناڕەحەتیەکی دیکە. ئێستا ئەو بابەتەی کە بەسەر مسلمانانی غەزایەت چۆن چ هێزێک وایە هەیە وایان لێ بکات بەرگەی ئەو هەموو ئازار و ناڕەحەتیە بگرن ئەگەر مانایەک نەدۆزنەوە لەو ناڕەحەتیانی ژیانی خۆیانە بۆیە ئەمانە هەستەکەن مانایەک هەیە لەبەرئەوەی دینەکەیان لەسەریانی فەرز ئەکات کە بەرگری لە نیشتیمانەکەیانی بکەن وانی ئەمە مانایەک مانایەک هەیە لەم ئازارە بۆیە ئەمان بەرگەی ئەگرن. خاڵێکی دیکە ئەوەیە کە ئەو کەسانەی کە دیندارن زیاتر بەڵێ بەڵێ ئەو کەسانەی کە دیندارن ئاینیان هەیە لایەنی دینی و ئاین پەیوەندیەکی ڕاستەوانەی بە شێوەیەکی گشتی لەگەڵ دەرووندروستیا هەیە. واتە بە پێی ئەو توێژینەوانەی کە کراوە تا ئێستا دەیان و سەدان توێژینەوە سەبارەت بە دین و دەرووندروستی کراوە. پەیوەندیەکی ڕاستەوانەیان هەیە. ڕاستەوانە واتە کاتێک یەکێکیان هەیە ئەوی دیکەشیان هەیە. کاتێک ئەویان گەشە ئەکات ئەویش ئەوی دیکەیان گەشە ئەکات. واتە پێچەوانە نییە. بە پێی توێژینەوەکان و کەسانی کە پەیوەند یانی دیندارن خاوەنی دینێکن ئاینداریەکەن بەگشتی کۆمەڵێک کەسن ڕەشبین نین لە ژیان گەشبینن ئارامن ئاسوودەن و دڵخۆشن بە بەراورد بە کەسەکانی دیکە نەک ڕێژەی خۆکوشتن تێیانا کەمە فکری خۆکوشتنیش لە ناویانا زۆر کەمە بە بەراورد بەو کەسانەی کە بێدینن. لە هەمان کاتا کۆمەڵێک وەکوڵی lifestyle ێکی زۆر تەندروستیان هەیە بۆ نمونە زیادە ڕاوی ناکەن لە خواردن و خواردنەوە سیستەمی خەویان بە بەراورد بە کەسانی دیکە ڕێکترە ناخۆنەوە ئەوانەی کە جگەرە و ئەو نێرگەلە و بابەتانی کە دووکەڵەکات ئەوان نزیکی ناکەونەوە یارمەتی کەسانی دیکە ئەیەن ئەمە بە شێوەیەکی گشتی بەڵام ئەو کەسانی کە دیندارن چۆن ئەتوانن گەشە بکەن ئەمە تێڕوانینیان وایە کە ئەم ئازار و ناڕەحەتیانە لە ژیاندا ئەوەیە کە خوای گەورە بەسەری هێناون و خوای گەورەش شتی ناخۆ یانی ناڕەحەت شتێک کە زەرەری تیابێت نایهێنێت بەسەر بەندەکانی بەندەکانی خۆیا بۆیە وا بیرەکەنەوە کە ئەوان ئەگەر بتوانن بەرگەی ئەم ئازار و ناڕەحەتیانەی ژیان بگرن ئەوە خوای گەورە پاداشتیان ئەداتەوە لە ئایندەیا یاخود لە گوناحەکانیان ئەسڕێتەوە ئەم ئازار و ناڕەحەتیانە کاتین و تێ ئەپەڕن واتە لە ناو ئازار و ناڕەحەتیەکانیشا هەمیشە ئەوە بینەوە کە لە ئایندەیا هیوایەک هەیە. مە بە گشتی سیفاتی ئەو کەسانەیە کە ئەتوانین بڵێین لە دوای ترۆما و ڕووداوە ناخۆشەکان گەشە ئەکەن. مامۆستا وەرزێر ژینگەی دەوروبەر یان با بڵێین ژینگەی پێکەیاندنی تاک ئەو پەروەردەی کە لە خێزاندا وەریەگرێ دەوترێت مرۆڤ هەر لەو کاتەوە تووشی کێشە و یانی گۆڕانکاری ئەبێتەوە کە ئیتر لە دایکە بێ یەتە دنیاوە دەستەکا بە گریان لەبەرئەوەی ئیتر لە سکی دایکی هاتۆتە دەرەوە هەر لەو کاتەوە دەست پێکا هەتا هەموو قۆناغەکانی تری ژیان تا چەندێک گرنگە پەروەردەی منداڵ هەر لە منداڵیەوە بۆ ڕووبەڕووبوونەوەی ناخۆش و ئاڵنگاریەکانی ژیان بکرێت لە تەمەنە جیاوازەکاندا؟ خۆی ئەو قسەی کە ئەڵێ کە مرۆڤ کە یەتە دنیاوە لەبەرئەوەی ئەگری لەبەرئەوەی پێی ناخۆشە لە جەوێکی خۆشەوە هاتووەتە جەوێکی ناخۆش ئەو قسەی فرۆیدە بەڵام قسەیەکی زانستی نییە لە ڕاستیە ئێستا زانست سەلماندوێتی ئەو گریانەی مناڵ بە بۆنێ بەهۆی ئەوەیە کە یەکەم جار ئەو هەوا لە بەناو سییەکانی ئاڕات یەکەم جارە هەوا بۆیا بڕات بۆیە ئازارێ دروست دەکات ئەو ئازارە ئەیخاتە گریان بەڵام ئەو بەشی دووەمی پرسیارەکەت بەڕاستی پەروەردەکردن، شێوازی پەروەردەکردن پەیوەندی ڕاستەوخۆی هەیە لەگەڵ چۆنێتی مامەڵەکردن لەگەڵ ئازارەکان. کاتێک دایک و باوکێک هیچ بەرپرسیارێتیەک بە منداڵەکەیان ناسپێرن یان ژینگەیەکی خەیاڵی بۆ دروستەکەن هەرچی داوا بکات بۆی ئەنجامەدەن. ڕووبەڕووی هیچ کێشەیەکی ناکەنەوە، ئەو کێشانەی کە منداڵەکەی ڕووبەڕووی بوویەتەوە خۆیان ئامادەن بۆی چارەسەر بکەن، ئەو کاتە منداڵێکی دەست و سپی پێ سپی دەرەچێت، یانی هیچ کاتێک تەسەوری کێشە ناکات لە ژیانی خۆیا ڕوو بدات، بۆیە کاتێک تووشی ڕووداوێکی ناخۆش یاخود کارەساتێکە بێت تەواوی تر چۆکی ئەشکێت و ناتوانێت مامەڵەی دروست لەگەڵیان نابکات. ئێمە گەر بمانەوێت منداڵەکانمان بەهێز بن ئەبێت کاتێک ئەو کێشانەی لە ژیانیان ڕووبەڕوویان ئەبێتەوە بە شتێکی گەورەی وێنەی نەکەین لە بەرچاویان پێیان بڵێین بەڵێ ژیان هەیە کێشەشی تایە و کێشە بەشێکی دانەبڕاوە لە ژیان ئەو کێشانەی کە خۆی ئەتوانێت چارەسەری بکات با خۆی چارەسەری بکات ئەو کەسە ئەو کێشانەی کە خۆی ناتوانێت چارەسەری بکات توانای چارەسەرکردنی و کێشانەی نییە پێویستە هاوکاری بکەی بەڵام هاوکاریەکە ئەوە نەبێت تۆ بڕۆی کێشەکەی بۆ یانی بۆ چارەسەرکەی بە یەکجاری پێی بڵیت بڵێ کێشەکە بەم شێوەیە ئاوها چارەسەرە بێت خۆی ئیشەکە بکات بۆ ئەوەی جاریش کە گەر ڕووبەڕووی کێشەیەکی کە بوویەوە لە ژیانیا خۆی بتوانێت چارەسەری بکات بۆ ئەوەی کە ئەگەر هاوڕێیەکی یاخود هاوپۆلێکی یاخود پورزایەکی ئامۆزایەکی ڕووبەڕووی کێشەیەک بێتەوە با بڵێ من نەتوانم بۆ چارەسەر بکەم. باشە کەواتە یەک پرسیاری تر لێرەدا ئەو ژینگەیە کە ئێمە تیاین ئەکرێ ببێ بە بەهانەیەک بۆی کەی تر ئێمە گۆڕانکاری نەکەین لە ژیانمانە نا ڕووبەڕووی ناخۆشیەکان نەبینەوە زۆر کەس ئەو بەهانانەی هەیە کاڵە چوار دەورەکەم نایەڵن یان ڕێگرم هەیە ناتوانم ڕووبەڕووی ئەو شتانە بمەوە کە هەمە. خۆی یەکێک لەو بابەتانەی کە زۆر زۆر تەرکیزی لەسەر ئەکرێتەوە بوونی پەیوەندییەکی ئەرێنی کۆمەڵایەتییە، واتە تۆ پەیوەندییەکی بەهێزت هەبێت لەگەڵ کەسانی چواردەورتا، بەڵام لە هەمان کاتا یەکێکی دیکە لەو خاڵانەی کە زۆر جەختی لەسەر ئەکرێتەوە دوورکەوتنەوەیە لەو کەسانەی کە کاریگەری خراپیان لەسەر ژیانی تۆ هەیە، کەسانی ڕەشبین، ئەو کەسانەی کە بە قسەکانیان، بە ڕەفتارەکانیان، بە تێڕوانینەکانیان، بە ڕەفتارەکانیان تۆ ڕەشبینەکەن، ئەتشکێننەوە، ئەیانەوێت بچووکت بکەنەوە، لە قاڵبت بدەن، بۆیە دوورکەوتنەوە لەم جۆرە کەسانە پێویستییەکی حەتمییە، بەڵام ئەمەش مانای ئەوە نییە کە تاک خۆی تەسلیمی ئەم کەسانەی چواردەوری بکات، ئەگەر ژینگەکەت بە دڵ نییە، خۆ تۆ ناتوانیت دەستبەرداری ژیانی خۆت بیت، ئەتوانی شێوازی پەیوەندییەکانی پەیوەندییە کۆمەڵایەتییەکانی خۆت بگۆڕیت، بەڵام ناکرێت ئەمە بکەیتە بەهانەیەک بۆ ئەوەی لەو بارودۆخەیا بمێنیتەوە. یانی وتەیەکی زۆر جوان هەیە ئەڵێ ئەو کەسانەی کە کەوتوون لە ژیانی خۆیانا هەزاران بەهانەیان هەیە بۆ ئەوەی کە بکەون و ئەو کەسانەش کە سەرکەوتوون بە هەمان شێوە. یانی ئەو کەسانەی کە سەرکەوتوون هەزاران بەهانەیان هەبووە بۆ ئەوەی کە بکەون بەڵام هەڵساونەتەوە. باراک ئۆباما لە یەکێک لە وتارەکانیان بۆ زانکۆیەک تەخەروجیانە ئەڵێ من هەمیشە پێشەوەی کە ئەم تێڕوانینەی ئێستەم هەبێت هەمیشە یادگارەکانی خۆمە نووسیوە بۆچی من سەر ناکەوم هەزاران بیان بیانوم هەبوو بۆ ئەوەی کە خەڵک نایەڵێت من سەر بکەوم لەبەرئەوەی پێستم ڕەشە ئەوەتا ها پێست ڕەشەکان ڕووبەرووی چەنە ئیهانە و ئامانە بنەوە بەڵسە ئەڵێ ئەمانە تەنها بیانوویەکن ئێستا من سەرۆکی ولایەتە یەکگرتووەکانی ئەمریکام بۆیە تۆ ئەگەر بتەوێت یانی بەسەر کێشەکانا زاڵ بیت ئەبێ خۆت بە هەموو شێوەیەک لەو بەهانانە پارێزیت. باشە مامۆستا وەرزێر سەبارەت بە بابەتێکی تر هەندێک مرۆڤ وا تێگات کە ئەبێ کامڵ بێت و هیچ ناخۆشیەک و هیچ کێش و گیروگرفتێک لە ژیانیان نەبێت و خەفەت نەخوا لەو شتانەی کە ڕووبەڕووێ بێتەوە. ئایا خەفەت نەخواردن یان با بڵێین بێتاقەت نەبوون بەو شتانەی کە ڕووبەڕوومانە بێتەوە، ئیتر ئەمە مانای ئەوەیە کە ئێمە توانین ناخۆشیەکان تێبپەڕێنین و کەسێکی ئەرێنین و گەشبین لە ژیانیانا یان یان ئەکرێ سەرەڕای هەموو ئەو خەفەت و ناڕەحەتیانە ئێمە هەنگاوێکی تر بنێین. خۆی لە ژیاندا خۆشیەکان، ئاسوودەیی، ئارامی، هەروەکو لە سەرەتاوە باسمان کرد، چەندێک پێویستن بۆ ژیان، ترس و قەلەقی و دڵەڕاوکێ و خەفەت خواردن بە هەمان شێوە ئەمە ڕووەکەی دیکەی ژیانن، پێویستن بۆ ژیان. باشە گەر کەسێک خەفەت لە پێشکەوتن نەخوات لە شوێنی خۆیا ئەمێنێتەوە، کەسێک خەفەت لەوە نەخوات کە بەیانی ئەبێت بێت بە کەسێکی باشتر، هەروەکو خۆی ئەمێنێتەوە، تەمەنی ئەبێت بە 80 ساڵ و ئەو هێشتا نەخوێندەوارە، هێشتا هیچ پیشەیەکی نییە. ئەگەر خوێندکارێک، فێرخوازێک دڵەڕاوکێی تاقیکردنەوەی نەبێت لە سنووری خۆیا، خۆی ئامادە ناکا بۆ تاقیکردنەوەکان. بۆیە پێویستە ئەم شتانە هەبن. هەندێک جار بۆ نموونە ئەگەر مرۆڤ نەترسێت لە گیانلەبەری دڕندە، ئەکرێت زیانی خراپی پێ بگەیەنێت، هەندێک جار پێی وە بدات هێرش بکاتە سەری، گیانی بکەوێتە خەتەرەوە. بۆیە ترس و دڵەڕاوکێ و ئەم بابەتانەش بۆ خۆی پێویستییەکی ژیانن، پێویستە هەبن و پێویستە نەبن بە بەهانەیەک. بۆ ئەوەی کە تۆ هەوڵ نەدەیت و یاخود وێنەی ئەوە بکەیت کە ژیان و پێویستە دوور بێت لە ئەو شتانە. شتی وا نییە و ئەگەر هەش بێت وەکوتمان ژیان ژیانێکی بێمانا ئەبێت. یەکێک لە دەروونناسەکان ئەڵێت من دڵنیام ئەگەر بە مرۆڤ بڵێیت وەرە با بتخەمە ژێر جیازێکەوە هەمیشە هەستی خۆشیت بداتێ بەس تۆ پاڵکەوە لە ژێر جیازەکە و ئەو هەمیشە وات لێکا بەردەوام دڵت خۆش بێ دڵت خۆشە بەس لەسەر جێگەکەی خۆتی ئاسوودەی ئارامی بەس لەسەر جێیەکەی خۆتی ئەڵێت دڵنیا بن زۆربەی کەس ئەم هەستە ڕەتەکاتەوە ئامادە نییە لەسەر جێیەکەی خۆی پاڵ بکەوێت تەنها لەبەرئەوەی دڵی خۆش بێت تەنها لەبەرئەوەی ئەم جیازە دڵی خۆش بکات کەواتە ئەمە چیمان پێڵێت ئەمە پێمان ئەڵێت دڵخۆشی ئاسوودەیی ئارامی لە ژیانا ئامانج نییە پێویستن هەندێک جار بۆ ئەوەی کاتێک تۆ مانووە بی هەست بە ئارامی و ئاسوودەیی بکەی بەڵام ئامانج نییە لە ژیان ژیانی ئامانجی ژیان ئەبێت لە دڵخۆشی و ئەو بابەتانە گەورەتر بێت. باشە خۆی ڕێگە دروستەکە زۆر جار ئەوەیە کە مرۆڤ خۆی ڕووبەڕووی تاقیکردنەوەکان و ناخۆشیەکانی ژیان بێتەوە بەڵام ئایا ئاساییە ئەگەر ئێمە بۆ نەخۆمان نەمانتوانی ڕووبەڕوو بینەوە بەسەر ئەو کێشە تێپەڕین یان ئەو ناخۆشیە تێپەڕین ڕاوێژ بکەین بە کەسانی تر یارمەتی لە کەسانی تر وەرگرین ئەبێ بچینە لای کێ و ئایا ڕاوێژ پێویستە لە هەندێک بارودۆخی ژیاندا؟ ڕاوێژکردن بە تایبەتی لەم بارودۆخانەیا زۆر زۆر پێویستە بەڵام ئایا بچینە لای کێ ئەوە یارمەتیمان بدات ئەوە گرنگە کێ ئەتوانێت یارمەتیمان بدات بوونی پەیوەندیەکی بەهێزی کۆمەڵایەتی ئەو کەسانەی کە لە تۆ نزیکن خوشک برا دایک، باوک، پورزا، ئامۆزا، هاوڕێ نزیکەکانت لە هەموو کەسێک باشتر ئەتوانن یارمەتیت بدەن. واتە تۆ ئەگەر پێش ڕووداوەکە توانیبێتت پەیوەندیەکی باشیان لەگەڵا دروست بکەیت، پێش ڕووداوەکە ئەگەر توانیبێتت ببیتە خەمڕەوێنیان بە دەم خەمەکانیانەوە بیت، گوێ لە ئازارەکانیان بگریت، ئامادەی هاوکاری بیت بۆیان، لە کاتێکا تووشی ئەم بابەتە ئەبیت ئەوان لە هەموو کەسێک زیاتر، تەنانەت پسپۆڕانی دەروونی ئەڵێن ئەوان لە دەروون پزیشک باشتر ئەتوانن هاوکاریت بکەن. تا ئەو ڕادەیە؟ بەڵێ، چونکە دەروون پزیشک ناتوانێت هەموو کاتێک ئەگەر دەروون پزیشکەکە خوشک و براکانت نەبن. چونکە دەروون پزیشک، دەروونناس، ڕاوێژکاری دەروونی، چارەسەرکاری دەروونی ناتوانن هەموو دەقەیەک لەگەڵ تۆیا بن. تۆ مانگی جارێک، هەفتەی جارێک ئەتوانی بیانبینیت، بەڵام ئەم کەسە نزیکانە بەردەوام لەگەڵ تۆیان. بۆیە کاتێک ئامادەی هاوکاریان تێیە لە پاڵ تۆیان گوێ بۆ خەمەکان دەگرن، بەردەوام تۆ هەست بە باشی ئەکەیت. بەڵام ڕەنگە وەکو وەکو دەروونناسێک یان کەسێکی پسپۆڕ توێژەرێک نەتوانێت یانی تێڕوانینت یان بیرکردنەوەت بگۆڕێ بۆ ڕووبەڕووبوونەوە لەم کاتانە دروستە ئەگەر کەسێک لەوانەیە نەتوانێت وەکو ئەو لە لایەنە زانستییەکەیەوە باسی بکات، هۆکار و دەرئەنجامەکان و لێکەوتەکانیت بۆ شی بکاتەوە، بەڵام ئەمانیش گرنگی زۆر زۆریان هەیە، مەبەستم کەسەکانی چواردەورە، من ئەمە مەبەستم ئەوە نییە کە لە گرنگی کاری دەروون پزیشک و ئەوانە کەم بکەمەوە، بەڵام لایەنی یانی ئێمە گرفتێکمان هەیە زۆربەی کەسەکانی ئێمە بە تایبەتی لە کوردستان بە جۆرێک لە عەیبەیە بینێ سەردانی دەروون پزیشک و ڕاوێژکاری دەروونی و ئەوانە بکات، بۆیە کەسە نزیکەکانی خۆی باش ئەتوانن باشترین پاڵپشت بن، بەڵام بە دڵنیاییەوە ڕاوێژکاری دەروونی دەروونناس و دەروونپزیشک زۆر زۆر گرنگە لە بەتایبەتی لە کاتێکا کە بارودۆخەکە زیاد لە پێویست لەسەری تا لەسەر تاک قورسە ئا لەو کاتانە پێویستێکی حەتمیە ئەبێ سەردانیان بکات. باشە مامۆستا وەرزر دوو خولەکمان ماوە لەم دوو خولەکەدا پێم باشە ئەمە بکەمە کۆتا پرسیار و پەیامی خۆت بگەیەنی لێرەوە بۆ با بڵێن خەڵکی کوردستان بام یانی هەموومان ڕۆژانە لە گیروگرفتاین لە ناڕەحەتیان لە ناخۆشیین بێ مووچەیی و لە لایەکی ترەوە ئیتر بێ کارەبایی و هەزار خەم و خەفەت هەلی کار نییە بۆ گەنجان ینی کۆمەڵێک ناڕەحەتی هەیە لە ژیانی هەرێکێکمانە هەچ شتاکێک بدوێنی دەمی ئەکاتەوە کۆمەڵە گرفتەڵێت پێیان بچێت چۆن بتوانین هەڵسوکەوت بکەین لەگەڵ ئەو بارودۆخانەی کە هەمانە. لە ڕاستیا ئێمەی گەلی کورد مێژوویەکی زۆر زۆر دوور و درێژمان لەگەڵ شەڕ و ململانێ و نەخۆشی و ناکۆکییا هەیە. یانی تۆ سەرەتای مێژوو کورد بخوێنەرەوە هەمووی شەڕ و ئاژاوە و بارکردن و ناڕەحەتی و ئەمانە بووە. یانی ئەگەر خۆشی شەڕی نەکردبێت بوونی دوو لە بەهۆی هەڵکەوتە جوگرافییەکەیەوە لە شوێنێکا بوو کە دەوڵەتەکانی دراوسێ شەڕیان کردووە پشتی ئاگرەکە بەری ئەم کەوتووە. بۆ ئێمە زۆر زۆر زیاتر لە هەر تاکێکی تر بە ناو ناڕەحەتی و ئازار و ناخۆشیەکانی ژیانیان ڕۆشتوین، بەڵام ناڕەحەتیانە وەکو باسمان کرد مەرج نییە هەر بتکەنە. کەسێکی خراپ و تووشی سترێس و قەلەقی دوای ترۆمات بکەن. ئەکرێت ئەمانە کۆمەڵێک دەرفەت بن وەکو هەزاران کەسی کە دەرفەت بن بۆ ئەوەی کە مرۆڤ پێ بەهێز بێت. هەندێک جار ئەم ئازار و ناڕەحەتیانە مرۆڤ بۆ خۆی پێناسە ئەکەن، واتە هەندێک شت بە تۆڵەن لەوانەیە تۆ پێشووتر نەتزانیبێت دەربارەی خۆت لە ڕووی کەسایەتیەوە زۆر زۆر بەهێزی ئەکات ئەڵێ من من ئەوەندە بەهێز بووم پێشووتر نەمزانی بوو ئەم ئازار و ناڕەحەتیانە دەرفەتەکان بە ڕووی تاکا ئەکەنەوە وای لێ ئەکەن کە پێزانینی هەبێ بۆ تاک بۆ بۆ ژیان پێزانینی هەبێ بۆ کار بۆ کات بۆ کەسوکار بۆ ئارامی بۆ ئاسوودەیی پێزانینی هەبێ بۆ ئەو فەراغەی کە لە ژیانی خۆیان هەیەتی. بۆیە هیوادارم ئەم بابەتە لەلایەن کەسانی پسپۆڕەوە زیاتر قسەی لەسەر بکرێت. ئێمە دەروونزانیمان کردووە بە بابەتی نەخۆشی و خەمۆکی و ئازار و ناڕەحەتی، نا بەش ئێستە بەشێکی تری هەیە کە پێیەڵێن لایەنە پۆزیەتیڤەکەی دەروونناسی یاخود پێڵێن life above zero، ژیان لە سەرووی سفرەوە. هیوادارم کەسانی پسپۆڕ زیاتر کار لەسەر ئەم لایەنەی بکەن، لەم ناوچەیە ئیش بکەن و ئەو کەسانەشی تووشی ناڕەحەتی و ناخۆشی ئەبن ئارام بگرن لەسەری و ئینشاڵا بەهێزتر ئەبن. زۆر سپاس بۆ مامۆستا وەرزێر لەتیف ماستەر لە پەروەردەی گشتی کە لەم تەوەرەیە لەگەڵمانە بوو. سپاس بۆ وتەکانت. ئینشاڵا دوور بن لە خەم و ناخۆشی و ناڕەحەتی و ئەگەریش ڕووبەڕووتان بۆیەوە ببێت بە گۆڕانکارییەکی وەرچەرخان لە ژیانتانا.